داهاتی قومارخانەکان ئەمە بەس باسی ئەم ڕێپۆرتاژە باسی میونشنەکات مقاتعەی بایرن ئەڵێ داهاتەکەی چەندە لە 2014 دا 4.7 ملیار ئێڕۆ بووە نزیکەی 5 ملیار ئێڕۆ داهاتی تەنها هەرێمی بایرن بووە میونشن کە لە ساڵی 2014 دا کە ئێستا مە لە 2019 نا ئێستاکە ئەم ڕێژەیە زۆر زۆر زیاتر بووە ڕێژەی قومارخانەکان کەمی نەکردووە و ئەم داهاتەش زیاتر دەکات کەواتە لێرەدا بە ناوی ئازادی چیەکاتن و حکومەت ئەبێ ئەم قەرزە بە هەر جۆرێک بێت بداتەوە بۆ ئەم حکومەتە ئەم مافیانەش بۆیە جوانترین بینا بەکری ئەگرن و بنیات ئەنێن و پڕی ئەکەن لە گڵۆپی سەوز و سوور و شین و ئەنواع شت بۆ ئەوەی بازاڕ ئەڕازێتەوە جوانێکی جوان ئەدە بە شار سەیرکە کە سەیرەکەی ئەنو ئەم بازاڕە زۆر زۆر جوان و ڕازاوەیە وزین لهم الشیطان اعمالهم شەیطان ئەم کردارەیان بۆ ئەڕازێنێتەوە کە ئەمە خۆشیە ئەمە مەشڕوبی ڕۆحیە ئەمە ئازادیە گەنج چی ئەڵێ چی ئەکات بەو ناوانەوە ئیت قسەکان جوانن باق و بریقن چیەکاتن بەڵام لەو بەرەدا گەنج لە ناو ئەبا کە ئێستا بۆتانی باسەکەم و حکومەتیش چاوی لەو ملیارانەیە کە دەستی ئەکەوێت لە ڕێگەی قومارخانەکانەوە بۆیە پێتان سەیر نەبێت کاتێک کە ئەو حیزبە عەلمانیانەی کوردستانیش بە هەمان شێوە قومارخانە دروست دەکەن تاک تاکە قومارخانەیش بە حسابی خۆیان ئەگرن و قەپات ئەکەن بەڵام کۆمپانیاکانی خۆیان کە قومارخانەیان هەیە لە هەموو شیڕاتۆن و بینا بەرزەکان و هوتێلەکانە ئەمە هی خۆیتان ئەمانە حەڵاڵە بەڵام ئەوەی کە ئەگەر لە بازاڕێکە ئینجازەی نەبێت دای ئەخەن لە تەلەڤیزیۆنە نیشانی ئەدەن بۆ چەواشەکردنی خەڵک تا بڵێن ئێمە بزانە ئێمە لێ ناگەڕین بەڵام ئێمە چی بکەین کە ئەو قومارخانانە بەدزی ئەکەنەوە یان قومارخانە بازاری ئەوێت یعنی دوکانێکی بچوکی ناوێ یاخود لە زاویەی وڵاتێکیان لەسەر قەبرستانێکە لە گۆڕستانێکە بنیات نانێ بەڵکو لە ناو بازارە قومارخانە دانێ لە بینایە بەرزەکانە قومار دانێت پێویستی بە قاعی گەورە گەورە هەیە ئەمە ناکرێ بەدزی بێت بەڵام ئەگەر ئینجازەی نەبێ ئەو کاتە دەستی بەسەر داجێ دوای ئینجازەکە دروست دەکاتن و ئەو کاتەش قومارخانەکان ئەکاتەوە بۆیە ئەمە هەموو سیناریۆیەکە بە حساب قومارخانەکان دائەخەن ئەگینا پێتان سەیر نەبێت کە قومارخانەکان لە وڵاتە زۆر بووە بۆیە ئێستاکە ئەوە ئازاری ئەڵمانەکانتان نیشان ئەدەن بەسەر قومارخانەکانە کە ئەناڵێنن سەیری کە ئەڵێتن ئەوە بایرن ئەهم بایرن ئەو ئەو مقاتعەیە ئەلێ 2017 16 هزار کەس ئاڵوودەی قومار ببوون ئەو قومارخانانە لە 2014 37 هزار کەس ئاڵوودەی قومارخانەکان بوونە کە ناتوان واز لێ بێن یعنی چەندی زیاد کردو بە بە حەوت ساڵ نزیکەی 20 هزار کەس 21 هزار کەس زیاتر ئاڵوودەی بوونە ڕێژەکەی 21 هزار کەس زیادی کردو ئێستا ئەم ڕێژەیە بەردەوام لە زیادبووندایە بەردەوام لە زیادبووندایە کە مادەم لە زیادبووندایە داهاتی حکومەتیش لە بەرامبەر ئەوەدا زیاد ئەکات کە داهاتی زیاد ئەکاتن ئەتوانێت کەمێک لەو قەرزانە بداتەوە کە بداتەوە لەو قەرزانەش کەواتە بۆ حکومەت شتێکی باشە بەڵام بۆ میلەت چییە لە ناوبەری خێزان و منداڵ و وە لە هەمان کاتدا کۆمەڵگایە.